تیپی باسکیکچان یعنی هەڵەبجە دوای بەدەستهێنانی نازنای خولیانەکانی عراق سەردانی مۆنۆمێنتی هەڵەبجەیان کرد و جامی پاڵەوانێتەکە و وێنەیەکی تیپەکەیان پێشکەشی مۆنۆمێنتەکە کرد. مۆکو پاڵەوانی عێراق بە ناوی شاری هەڵەبجەی شەهید، شاری شەهیدان، شاری نەکبەتی و نەهامەتی جاران و هیوا و ئومێدی داهاتوو هاتینە هەڵەبجە لە خزمەت بەڕێز پارێزگاری سلێمانیە لە خزمەت برادەرانی یانەی وەرزشی هەڵەبجە و سەرۆکی شارەوانی هەڵەبجە و چەندین دۆستی دێرین و خۆشەویستی ئەمە لە شاری هەڵەبجە. ئێستاش لە خزمەت بەڕێز کاکسەر خێل خۆشەویست و برا و ئەزیز و بەڕێوەبەری مۆنۆمێنتی هەڵەبجە کاسی جامی پاڵەوانێتەکە و وێنەیەکی تیپەکە، تابلۆیەکی جوانی تیپەکەمان پێشکەش بە مۆنۆمێنتی هەڵەبجە بکرد. ئەم تابلۆ ئەم کاسە ئەبێتە هەوێنێک بۆ هەڵەبجە بۆی بتوانین پێکەوە کار بکەین، سەروەری گەورەتر و جوانتر و باشتر بۆ هەڵەبجە تۆمار بکەین. خەڵاتێکی زۆر گەورە گەشتە مۆنۆمێنتی هەڵەبجە. سەرانی ڕژەمی باعث ویستیان هەڵەبجە لەسەر نەخشە بسەڕماوە، ویستیان هەڵەبجەکان لەناوبەرن. خۆشبەختانە ئەمڕۆ کچانی هەڵەبجە بە لیاخە و لێهاتووی خۆیان توانیان خەڵاتێکی زۆرجان بۆ ئەم شارە بێننەوە. ئەوەش ماناو دلیلە لەسەرەوەی هەڵەبجە بەردەوام لە پێشکەوتنایە. هەڵەبجە بەردەوام هەنگاو بۆ پێشەوە ئەنێت.